40 هۆکار بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی شانزەهەم، بیرکردنەوە لە ناوی چاودێر. خوشکی ڕێزدارم، برای ئازیز و خۆشەویستم، ڕۆژێک لە ڕۆژان بیرت لە ناوی چاودێر، لە ناوی الرقیب کە ناوی خوای پەروەردگارە، ئایا بیرت لەوە کردۆتەوە؟ دەزانی خوای پەروەردگار وکان اللە علی کل شیء رقیبا خوای پەروەردگار بەسەر هەموو کار و کردەوەکانتەوە بەسەر هەموو شتێکەوە چاودێرە. کامیڕەی ئیلاهی هەموو کارەکانی تۆ وێنا دەکات، تەسویری دەکات، لە باش و خراپ، لە گەورە و بچووک، لە ورد و درشتی. بیرت لەوە کردۆتەوە؟ دەزانی پێغەمبەری خوا علیە الصلوە والسلام ڕۆژێک پرسیاری لێ کرا، پێیان فەرموو ئەی پێغەمبەری خوا علیە الصلوە والسلام ما الاحسان، چاکەکردن چیە؟ فەرمووی ان تعبد اللە کانک تراه فان لم تکن تراه فانه یراک، فەرمووی چاکەکاری ئەوەیە وا خوا بپەرستی کەئەنەما تۆ خوا دەبینی، بەڵام ئەگەر نەگەیشتیە ئەو پلەیە دەی ئەوە بزانە خوای پەروەردگار چاودێرە بەسەر کارەکانتەوە، خۆ خوای پەروەردگار کارەکانی تۆ دەبینێت. زۆر گرنگە بەو هەستەوە، بەو ڕوحیەتەوە، بەو گیانەوە ئاوا بیر بکەینەوە. لە کات و ساتی گوناه و تاواندا بزانین خوای پەروەردگار چاودێرە بەسەر سەرمانەوە. خوشک و برای ڕێزدارم وەڵاهی خوای پەروەردگار چاودێرتە وە خوای پەروەردگار حاڵت باش دەزانێتن هەموو بارودۆخەکانی تۆ چاودێریت دەکاتن بەڵێ چاودێری هەموو جوڵەیەکت دەکا خوای پەروەردگار خوای پەروەردگار تەماشاکردنەکانت پێی بە ئاگادارە دەزانێت تەماشای چی دەکەی حاڵت هەمووی ئاگادارە بیستنەکانی تۆ گوێ لە چی دەگری خوای پەروەردگار پێی ئاگادارە پێی ئاگادارە خوای پەروەردگار بە دڵت بەڵێ واللە یعلم ما فی قلوبکم خوای پەروەردگار ئاگادارە بەوەی کە لە ناو دڵیشتاندایە چ جای تەماشا کردن و بیستن و قسە کردنەکانت ئیدی خوای پەروەردگار ئاگاداری هەموو شتێکی ئێمەیە بۆیە ئەگەر ڕۆژێک لە ڕۆژان ئەم دەروونە بەڵێ دەروون نەفسی نەفسێک کەوا فەرمانی گوناه و تاوانت پێ دەکات النفس الامارە بالسوء ئەگەر فەرمانی پێکردی بە گوناه و تاوان ئیدی لەو سات و وەختەدا بە دەروونت بڵێ بە نەفسی گوناهکارت بڵێ ان اللە یرانی خوای پەروەردگار دەمبینێتن بۆیە گوناه و تاوان و مەعسیەت ناکەم و خۆمی لێ دەپارێزم.